لە درێژەی هاوکارییەکانی بۆ هاوڵاتی و خێزانە کەمدەرامەتەکان، نووسینگەی خەلیفانی دەزگای خێرخوازی بەخشین بە هاوکاری ئەنجوومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی 175 سەبەتەی خۆراکی بەسەر دانیشتوانی ناحیەی خەلیفاندا دابەشکرد. بەناوی خوای گەورە میهرەبانی وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بە هاوکاری خێرخوازان و بە هاوکاری بەرنامەی بەخشین ستاوین بە دابین کردنی سەبەتەی خۆراک بەسەر خەرکی فەقیر و هەژار و کەمدەرامەتی خەلیفان و دەوروبەریەوە لێرەوە دەستخۆشی لە خەرکی خێرخواز و خواپێداوەکەم بە تایبەتی ڕێکخراوە خێرخوازیەکان بە تایبەتیش بەرنامەی بەخشین خوای گەورە سەرکەوتویان کا خوای گەورە بەرەکەت بێتە ئیش و کارەکانیان ئەمە وەکو ئەنجومەن بە هاوکاری بەرنامەی بەخشین و خێرخوازان 175 سەبەتی خۆراکمان ئامادە کردیە لۆ خەرکی فەقیر و هەژاری سنووری خەلیفانێ لێرەوە دەستخۆشیانەکەین خوای گەورە پاداشتیان داتەوە. بەڵام ئێستا زیاتر بە جیاوازتر لە جارانی پێشوو، پێشتر خەلکمان وایان کرد بۆ ئێرە، ئێستا لەبەر ئەو هەلومەرج و بارودۆخەی کە بەسەر کوردستان و جیهاندا هاتیە، ئێمە بە شێوەی تیم هەستاوین ئەو ئەو بڕە خۆراکەی بەسەر ماران دابەش بکەین بە خۆیان بگەینێ وەکو وانی بەرنامەیەکی کە بەنەها بەرنامەی بەخشینیش لەسەر تاسەری هەرێمی کوردستان بەو شێوە دەستی پێکرد ئێمەش هەر وەکو ئەوان دەست پێکەین. هاوڵاتیانیش بەم پڕۆژەیەی دەزگای بەخشین خۆشحاڵن و بە هەنگاوێکی گرنگی دەزانن، بەتایبەت لەم قۆناغەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنادا کە کاری کردووەتە سەر بژێو و داهاتی هەر خێزانێک. جێگای دەستخۆشیە کە بەخشین بەو کارەی هەستایە. هیوادارم نمونەتان زیاد بێ دەست خۆش بی زۆر بەخێر بێن. دەست خۆشی لێکەم دەست خۆشی لەو ماندی بوونی ئێوە کەم لە کەنالە بەڕێزەکەوە کەم دەست خۆشی لەو خێرخوازانە ئەکەم کە خێر و فەقیر و فەقاری بەسەرەکەنەوە. دەست خۆشی لە بەرنامەی بەخشینەکەین بە هانای فەقیر و هەژار و کەم دەرامەتانەوە دێن خوا ئەجر و پاداشتیان بدات و سەرکەوتویان کا خوای گەورە نمونیان زیاد کا یاڕەبی هیوادارین هەموو خەرکک تەماشەی وان کا. خوا خێرێ بنویسی خوا پاداشتی دنیا و قیامەتو بداتەوە یاڕەبی خودای گەورە و سەرکەوتی کە لە دنیا و لە قیامەت. بە لەبەرچاوگرتنی دۆخی دارایی هەرێمی کوردستان، نزیکەی هەفتەیەک دەزگای خێرخوازیی بەخشین کەمپینێکی بۆ دابەشکردنی خۆراک بەسەر هاوڵاتیاندا ڕاگەیاندووە، داواش لە خێرخوازان دەکات کۆمەکی کەمپینەکە بکەن، تاوەکو دەزگای بەخشینیش لەم دۆخە سەختەدا بیگەیەنێتە ئەو هاوڵاتی و خێزانانەی پێویستیان پێیەتی. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.